نیشتیمان و ژن خۆیان دەبینەوە. ئەم شعریان بە ناوی نیشتیمانەوەیە. ئەی نیشتیمان، ئەی نیشتیمان، تۆ لە دڵی هەژاراندای، هەر ئەوانیش دەتپارێزن. لە پەنای خوا ئەوان بێ تۆ، تۆش لەگەڵ ئەوان بێنازن. دەسا بۆچی بستێ خاکت بێ بەرامبەر نییە بۆمان، تاکو لە ئامێزتا بە ئارامی ژیان بکەین بە تانە و پۆمان. ئەی نیشتیمان، خۆ هەژارانیش ناتدۆشن، خۆ بە بێگانەش ناتفرۆشن. لە کاتی تەنگانەدا، لە تاو هێرشی بێگانەدا، بۆ وڵاتی غەریبان نایقوچێن و جێت ناهێڵن. فەرشی سوور و باخی لیفیان لە تۆ ناوێ، لە تۆ ناوێ. وەرە بەڕاستی بدوێین، ترس و شەرمی پێ ناوێ، ترس و شەرمی پێ ناوێ. ئەی نیشتیمان، سیاسیەکان سیسرک و مڵەن، بۆ مێژووی گەلەکەت هەوێنی عار و پەڵەن. تۆیان کردوە بە کاڵاو، ژیانی میللەت بە تاڵاو. ئەو درەختەی وا لە پایتەختە، وەرزی هەر زستانێکی سەختە. لە سێبەری ئەو درەختە هەزاران دەوەن نابن بە دار، بەرامبەر خاک دەبن شەرمەزار. چڵەکان بە ڕووکەش لە بەرزیدان، ڕووی گەڵاکان لە ڕەنگە زەردیدان، ڕووی گەڵاکان لە ڕەنگ زەردیدان. وەک ئەو دارگوێزەی ئۆکسجین نادا، گوێزەکەشی کاکڵی ساغ نادا. توێشوویان بەروبوومی گەناوە، شار مات و مەلوول بێدەنگی باوە. ئەم هەموو دادی بێدادە، سووچی باخەوانی نابەلەدە. ئەم هەموو دادی بێدادە، سووچی باخەوانی نابەلەدە. وەرن سەیر کەن، وەرن سەیر کەن، سەیری چیمەنی سەوز کەن، لە حەوشەی ماڵی فرە کوێخاکان. لە مەیدانی شارە حەیاتەکە، شووم و ڕەش کراوە چەشنی مۆتەکە. بە سووتووی خەڵووزی برژانی جەرگی یەکتر، هەی لەوەی ئازا بێ گیرفانی پڕکە، هەی لەوەی ئازا بێ گیرفانی پڕکە. سووچی باخەوانی بێ دەسەوسانە، چڵەکان گیرۆدەی شکانەوەی یەکدین، بێ پەروەندەن زادەی نەدیو بدین. بێ پەروەندەن زادەی نەدیو بدین. ئەی نیشتیمان، ئەی نیشتیمان، بەهای پیرۆزت لە باشوورەوە وەک غەنیمەی سەرجەم شۆڕشەکان خاک نەویستان فەرهودیان کردووە، خاک نەویستان فەرهودیان کردووە.